پر سروری و پر زانست و پرورده سپاس با همولا دوباره بخیدم زور سپاس بابرز با مصاد ساناش کر رحیم با ربری پندنگی ایلی بیلی بنارتیم کرد دخیل دسکن بخوندن خوندن سلاح بران بر دشمن هر بخوندن دگی با آواد سربرز و شادی تا روشی مردن عزیزان با بارت مامو سامر محمد امین یا ایرده یه بارو بری گشتی فرولی سیمانی بارا زیان بفرمید با پیش کش کردنی میتایی سلام علیکم میوانه بەڕێزەکان جەنابی پارێزگار جەنابی یاریدەدەری جێگری پارێزگار سەرجەم میوانە ئازیزەکان ئەنجومەنی دایکان و باوکان بەڕێوەبەرەکانی پێشووی قوتابخانەی ئەیوبێ بە خێراتیشی گەرمتانەکەی بۆ زەنگ لێدانی ساڵی نوێی خوێندن دیارە هەموو ساڵێک وەک ڕیتمێشی پەروەردەیی لە سەرجەم قوتابخانە و خوێندنگاکان لەلایەن وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرە گشتەکانەوە زەنگی خوێندن لێدەدرێت من پێش لێدانی زەنگەکە پێم باشە چەند قسەیەک لەسەر پرۆسەی پەروەردە بۆ جەنابتان بکەم دەمەوێت بە وتەیەکی دوو بیرمەندی گەورەی پەروەردە قسە بکەم یەکێک لەوانە کۆنفۆشیۆسەکە قسە دەکا لەسەر پەروەردە دەڵێ ئەگەر تۆ ئەم وڵاتەت خۆشەوێ ئەو نیشتمانی خۆتت خۆشەوێ بەر شێوازە بێ بەرنامە بۆ کارەکانی وڵاتەکەت دابنی ئەگەر دەتەوێ بەرنامە بۆ ساڵێک دابنی ئەوە بڕۆ تۆ بچێنە چکەدا بەرنامەی ئەو ساڵا دەتوانی تۆیەکی باش گەنم جۆ نیست نۆ کەمانە بەرهەمێکی باشتە بێ ئەگەر دەتەوێ بەرنامە بۆ دە ساڵ دابنی چۆ دار بڕوێنە بۆی بەرهەمێکی باشی دارت هەبێ سوودێکی باشی بێ بۆ وڵاتەکەت بەڵام کە دەڵێت ئەگەر دەتەوێت گرنگی بە وڵاتەکەت بدەیت ئەبێ بەرنامەیەک بۆ سەد ساڵ دابنی ئەبێ گرنگی بە پرۆسەی پەروەردە بدەیت پرۆسەی پەروەردە ئەوەندە گرنگە لە پلانەکەی کۆنفۆشیۆ ساڵێ ئەبێ سەد ساڵ بەرنامەی بۆ دابنی و دەریش کەوتووە ئەو وڵاتانەی کە برەو پێشون ئەو وڵاتانەی کە سەرکەوتی گەورەیان بەدەستهێناوە ئەو وڵاتانەی کە توانیویانە داهاتووی وڵاتەکەیان بگۆڕن تەنها لە ڕێگەی پەروەردەوە بووە بێزگە لە پەروەردە هیچ ڕێگایەکی کە نیە بۆ چاکسازی و بۆ ئاوەدانکردنەوەی وڵات و بۆ گۆڕانکاری و بۆ هەر شتێککە تۆ ناوی بنی ئەنتەماتی بێت بە وتەیەکی میشل فۆکۆ کە یەکێکە لە بیرمەندە گەورەکانی فەڕەنسا لەسەر پەروەردە چەندین کتێبی هەیە قسەیەکی زۆر جوانی هەیە من لە زۆربەی قسەکان ماوە زۆربەی وتارەکان ماوە باسی دەکەم پێویستە لە پەروەردەوە دەست پێ بکەین ئەوسا کۆمەڵگەی داهاتمان گۆڕین بەبێ پەروەردە هیچ گۆڕانکاریە ڕوونادا هەچ دەوڵەتێ لە پاشەکشا بێ هۆکارەکەی پەروەردەیە نەیانتوانیوە ئیهتیمام بێن بە پەروەردە نەیانتوانیوە چاکسازی لە بواری پەروەردەدا بکەن هیوادارین زەنگ لێدانی ئەم ساڵ زەنگ لێدانی خەڵسانەوە و گەشانەوە و گۆڕانکاری و ئەڵتەرناتیڤی نوێ بێ بۆ ژیان بۆ گوزەران بۆ هەموو سێکتەرەکانی ژیان هیوادارین زەنگ لێدانی ئەم ساڵ کۆتایی هێنان بێ بە قەیرانەکانی 2014 تا 2000 ئێستەکە هەیە کۆتایی هێنان بێ بە پاشەکەوتی مووچە کۆتایی هێنان بێ بە باسی مووچەکەت باز دەکەین نەبێت بە دەنگوی باسەکان نەبێت بە سەرنامەی ڕۆژنامەکان گۆبارەکان هیوادارین کۆتایی هێنان بێ بە هەموو نەهامەتەکانمان کۆتایی هێنان بێ بە سەرجەم گرفتانەی کە ڕووبەڕووی گەلەکەمان بوونەتەوە کە پێشەمیانە سێکتەرە گەورەکە کە سێکتەری پەروەردەیە بۆی ئێمە لە بەرنامەکانی خۆمانەیە کە زەنگ لێدەدەین زەنگ لێدەدەین
وزارتەکەی ئێمە وەزارەتی پەروەردەیە. ئێمە وەزارەتی خوێندنی باڵا و فێرکردن نیە. وەزارەتی پەروەردە ئیشی پەروەردەکردنە. ئێمە لە جزئیاتە دەچینە ناو مەسئلەی فێرکردنەوە بە تایبەتی لە ئەکادیمی و پیشەیەکان و ئامادەیەکانە. بەڵکو ئێمە ئیشمان پەروەردەیە. جوانترین قسەی مەلا کەریمی مۆتەبەریز ئەڵێ ئەگەر تۆ باش پەروەردە بکەیت ئەو دەسێ تاچێکی تەندروست لە داهات وەردە دەچێت. پیاوێکی گەورەی وەکو مەلا کەریمی مۆتەبەریز قوتبێکی کورد کە دەڵێ تۆ بتوانێنەوەکانی باش پەروەردە بکە داهاتوویەکی باشیان دەبێەوە دەتوانن ئەو گوڕانکاریە گەورە ئەنجام بدەن. بۆیە ئێمە لە دەستپێکردنی داوامانە بەم شێوازە دەست پێ دەکەین بە داوامکردن. بۆیە نامەوێت بچمە سەر کۆی پرۆسەکان. ئێمە نامیلکەیەکمان لەلایەن وەزارەتی پەروەردەوە چاپکراوە سێ ساڵ پێش ئێستا تەوزیع کراوە بەسەر سەجە قوتابخانە و کەنزگەکانە. ئەم نامیلکەیە پێنج بابەتی سەرەکی لە خۆی دەبێت. ئەم پێنج بابەتە هەر هەمووی پەروەردەییە. ئێمە دەستپێکردنی ساڵانمان پێنج ڕۆژی هەفتەی یەکەممان دانابوو بۆ تەنها بۆ قسەکردن لەسەر ئەو بابەتانە. بەڵام ئەمساڵ لەبەر ئەوەی کاتەکانی داوام نەکوژی لەبەر ئەوەی لە ساڵنامەی خوێندنەکەدا دواکەوتین بۆت ئەبۆیە لە چواردەی مانگ دەستمان پێبکردایە بۆیە ئەم دوو ڕۆژەی یەکەممان داناوە بۆ ئەوە کە لە بابەتانە گرنگی دەداتین. یەکەمیان خۆشەویستی نیشتیمان و خۆشەویستی نیشتمان و چۆن بتوانین ئێمە لە نەوەکانی داهاتوماندا بەڕاستی شتێک بووەتە دەنگۆی هەمووی عەلامەکان خاڵک دەرەوە ناوەوە بازار هەمووی دەڵێ بۆچی خۆشەویستی بۆ نیشتیمان لاواز بووە. ئەم پرسیارە ئێمە وەڵامەکەیمانەوەیە کە ئێمە بەبەردەوامی کار لە وەزارەتی پەروەردە دەکەین بۆ ئەوەی مەسئلەی نیشتیمان نەتەوە ئەو قۆناغا ناخۆشانەی کە گەلەکەمانە پێتەڕیوە هەمووی بینەوەکانمان بڵێن بۆ ئەوەی ئەو لەوانە شارەزا بن بە کەلتوری میلەتەکەمان شارەزا بن بە خەبات و تێرخۆشانی گەلەکەمان. خاڵێکی کە ئەمە زۆر باسی کردووە لەما من نامەوێت بچمە سەر وردەکاریەکان بەڕاستی. خاڵی دووەمیان باس لە چەک و مەترسیەکانی دەکا. بەڕاستی ئێمە خۆناغی شاخمان تێپەڕاندووە، خۆناغی چەکداریمان تێپەڕاندووە. ناڵێن گەیشتوینەتە قۆناغی کۆتا، نەگەیشتوینەتە قۆناغی کۆتا. هێشتا دەوڵەتی کوردیمان بنیاد هەنگاومان بۆ ناوە، دیبلۆماسیەتماندا شارەکانە هەمووی دانراوە، هەنگاوی یەکەمان ناوە. بەڵام هێشتا نەمانگرتوانیمە دەوڵەتێکی کوردی ناوبێن ئەمە دەوڵەتی کوردی. بۆیە هەنگاوی یەکەمانەوەی ئێمە هوشیار بکەینەوە خەڵک چەک تەنها بێ بەدەست هێزەکانی پۆلیس و ئاسایش و پێشمەرگەوە بێ بەدەر لەوەی کە نابێ کەسی کە چێکی پێبێ ئارامی و ئاسایش و ژینگەی شارەکەمان تێکدا. خاڵی سیەمان مەترسیەکانی بڵاوبوونەوەی مادەی هۆشبەر. بەڕاستی یەکێک لەو بابەتانی کە ئێمە لە قوتابخانەکان و خوێندنگەکانە گرنگی پێدەدەین ئەوەیە ئەمساڵ حەملەمان بۆ کردووە و پەروەردەی ڕۆژاوا دوێنێ کاریان لەسەرەوە کردو جلگەی دەستخۆشیە هەموومان کار لەسەری دەکەین. ئەم پەیامەی ئێمەش ئەوەیە کە ئێمە مادەی هۆشبەر بووە بە یەکێک لە ترسناکترین دیاردەکانی لەناوبردنی گەلان، لەناوبردنی میلەت، لەناوبردنی خەڵک. بۆیە ئەم بابەتە زۆر بە هەندوەرمان گرتووە و کاری لەسەر دەکەین و ئەمە یەکێکە لەوانەی کە قسەی لەسەر دەکەین. چوارەمیان تەکنۆلۆجیا و ئامێرە ئەلەکترۆنیەکان و چۆنێتی بەکارهێنانیان. بەڕاستی یەکێک لە کاریگەری خراپەکانی کاریگەری کردووە سەر نەوەکانمان، کاریگەری سەر کۆمەلگا، کاریگەری کردووە سەر وڵاتەکەمان بەرەو لادانێکی خراپ دەیبات ئەویش ئەوەیە خراپ بەکارهێنانە. ئێستا لە دنیادا منهەجەکان هەمووی بووە بە منهەجی ئایپاد و موبایل و تەکنۆلۆجیای زانیاری. UNDP کە بەرنامەیەکی پێی ئەڵێن تەربیە مستەدامە، پەرەپێدانی تەنمیە مستەدامە، پەرەپێدانی بەردەوام. لەناو تەنمیە مستەدامە حەقلی چوارەمی کە حەفتە سێکتەری شەکە لە چوارەمیان کە لەسەر تەربیە قسە دەکات، تەربیە مستەدامە قسە دەکات،
ليرة دا تأشيد دكاتوا أبي من هس بوش وازدان ليكي يو ينتبي نتوي لتوكان ولا تاني دنيانوي كميش تأشيد كردوية لسنتك نجاي زانياني بدو زمان لدنيا دايسة دفن بإنجليزي وبزماني داي بزماني داي ويا أما بو ببابتي شي غرينجي ما أخير شتمن لا أم بابتاني كأيما تأشيدي دي دكينو لبرور دكردن جينجو كاراستي ستشاوكاني آوا جینگو پرستی سرچاوکانی او یکی که در بابت گرنگکانی جیان یکی که در بابت گرنگکانی بون ببی جنگی که تدرس بون نمینه ببی جنگی که تدرس جیان نمینه ببی جنگی که تدرس نخوشی بلاو ببتو ببی جنگی که تدرس حجاری بلاو ببتو ببی جنگی که تدرس ملتکان برو دارمان درون بویا ایما زور تشیده که اینوان سر جینگو زور گرنگی پیده دید من زور بابتی که هایی نصر کرو تقصیل نصر کم بابتی که زور گرنگیا که مسئلی دو نوه که دیتا ناو نوی زیدو الفا لیرا باسی ناکم که او دو نوی اگر ایما وکو وزارتی پرودا وکو حکمتی هریمی کردستان اگر بیتو ام چارسری ام دیارده اینکی ام نوی که بر ریگویا نوی زید زانکوی تواو کردو نوی الفا ایسال زانکو دخونیو لخوناککانی پرندنایا نوايشي تازه برغوية زيدو الفاجية ديالي او نوايا اگر بم سيستمع ايما خرندن بلينوا او بتايشي تاندكم ايما براسي برو كوتاي درون و او سيستمع ايسال او الفاجية بجيدكي كسيستمي ايبادو شتيق نما و بناوي پروگرام مكتب بويا ليرة دانامة يدريجة بو موضوع ابدان بلام براقي انتكان زور تايشي ديان كدوا كداتايشي عبامي من داتايشي ورطا بدخلنمو داتای امرویا و داتا زفرین داتای بویا حزکم با اردی و سیدی داتای بره و بریتی گشتی پروده سلیمانی کن کوی گشتی قطابیانی پولی یکم بستا امسالی پرندن 27115 قطابی من هیا 25681 قطابخانه حکومی 1334 قطابخانه نحکومی هم دمان قطابخانه نحکومی فشیخن لا تابخانه کانی حکومت هرمی کردستان بلام اوان لمقابله با خود اندازانن با پاره با بشیک لبزنس کرده کرد بلام بشیک لبتابخانه لجیر ریرمایو و ریکارکانی وزارتی پروده ده کرده کرد کوئی گشتی بتابیان و کنکاران 393566 بتابی و کنکار ده بر روبرتی گشتی پروده هیا 364908 بتابی پرندنگای حکومیا 28658 پرندنگای نحکومی جمعه تابخانه و پرندنگاکانی حکومی و نحکومی 1525 نواندی تابخانه پرندنی حکومی و نحکومی معنیه لمعنه 1410 تابخانه حکومیا 91 دامزراوی نحکومیا دو بستوچوارشی دامزراوی نیو دولتی نحکومیه نیو دولتی نحکومیه کوی گشتی جمعری ماموستانی تابخانه و خندنگا کن 37950 ماموستامان هیا 29107 ماموستای همیشهیه لحکومی 6609 ماموستای وانبیشن که استم عملکانی لوزارتی پروردشور بوتوا بو پروردکان لا نزکترین که در دست دکه با گریبس کردنیان یعن زک گریبستی کن من هیا تابخانه و خندگنه حکومی کن 2023 ماموسای همیشهیان هیا 196 ماموسای وانویجان هیا کوئی گشتی فرمانبرانی حکومی و نحکومی 10679 فرمانبر معنیه لسنوری بر روبرتی گشتی لمعنه 9358 حکومی همیشهیم 118 عن كريا بستا لنا حكومي كان 1204 فرمان برمان هيا ليكي نوي 2023 تا يكي نوي 2023 204 تابخانة نوجن كراوة توا بو اقاداري جنابتان دق تابخانة دروس كراوة لسنوري برنو بردكمان لصالي 2023 تا 2024 126 جور من زياد كردو تا من پروژيك معنية لبلوی نتوانی کتابخانه زیاد کنید ایما
نتوان قوتابخانه درسته بلا قوتابخانه شوین یعنی هیه طلبین یه دو جور معنیه سه جور معنیه چوار جور معنیه پین جور معنیه لمانه سو و بیست و شش جور من درست کدوه لمانگی یکی دوزار و بیست و چواره و تا استا تا امرو بابزانن بر روبرتی کشتی پرده چند جلو حرکه ایدیه بیست و دوزار و هفته و چوار نوستراو من عرسته سرزم دامو دزگاکانی خوبتی هرمی کردستان کدوه جارشی که بناوی بر روبرتی کشتی پرده سلیمانی بناوی هر ده پرورده که بر روبرتی کشتی من پیروز بایی سالی نی خویندن دسته جم خویندکاران و تابعانی عزیز دکی هیوادانی هم سالی خویندن سالی کتایی هاتن به بسر جم او کشو گرفتانی که لپیش آباز من کرد زور سپاستان دکی هیوای سرکتون دامو دخواست لبیر ما وقتی معلوم منابوم عشقی تو بوم که ما مصام لریز دینام وقتی ای خاما بنو سجوان فیدار بم خاکی کردستان از ایتان برایز بسرها بالا ببکر فرزگاه اسلیمانی با برایزی هم بفرمید با پشکش کردی و ته بناوی خوای بخشنده مهربان خوای گوره لبرخی خواندن و فیرون هم فرمه خبوه دستی اکا اقرق بسم ربی کالذی خلق دوادر فرمه نون والقلمی وما یسطرون من اولکان امرش فرمویا انا شرائی زانستی ایزی اکیتی کل رزگار اکا لجینی پستی خواندن کل بقية زان حتى كان بيوت عن ليبي من يوم قلت سرفرشاري كنادي هاتون بويرا حماية كاني دكتور حفال من حماية مية دعوية لبردناكم من هيش حماية كمية مكززاني نبروتو متى اي تفالني خواندن اخوانی دلی ملتان زانین دوائی درد و علتان منظور قیقیتی یک بولی اجتماعی و یک ریز و یک تفاو کردنه ایم امرو لیکی اگلا کنتری ناوندکانی خواندن مکتب و قطب خانکانی امشاره نویه امشاره گرنگا کووی نتوا دیره و بیکه و جگل و یادی سالی قطب خانی ایوبیا کینوا که لدوائی تاقانی رجدیه خطا او ازانن لدوائی خوندنی دینی خوندنی مدنی لسلیمانی لکردستانی گوره دست بیه که با تاقانی رجدیه دوائی فیصالیه جابه و ایوبیه و خالیدیه و درگزین و تا او جماره گورانی که ماموستای برس ماموستا عمر خوندنی اوان نمشاره و دروست به منورانی وکو ماموستا عبدالله زیور یکم بره و بری ام کتاب خانه اینه به و لیره و بنایی هموتانه و بنایی فرزگای سلیمانی و خلق و خاککه و امره سرطا بخیر هاتمی ماموستانی گوره و قدر جلانی برزم ماموستا جمار عبدال، ماموستا محمود زیور و ماموستا شوکت کم که امانه ما کلوکیشی گرینجی ریشکی پرورده و فیر کردنی قلاتکی ایمن لسرطای سالی نوی خوندنی 2024-2025 لیره و پیروز بایلا ماموستایانی بارز کردکارانی بارز و خطابیان این خوشویست که زنکانیان ملتکی خوب امکین ایوی بارز کم که امرو لیر آمادن ایما هر امرو دو تاقی کردنوی گوره و گرنگ و چاره نوستاز دست بیکین یکمیان دست بیکردن و لیدانی زنی یکمی روژی یکمی خوندنی سالی نویه که پر بدل پیروز بایی تان لیکم اوی که ایما در ریشکی
جیانی که نه هموارو تو لریوا ما بعد سرش سر شارگی گرانکار یکم به جیان مانه کرندن یکی که دو سکترانی اتوانی چینی کمالایتی بگاره اتوانی گشه پیدانی که دست گشه پیدان سر اصلی تاکه کس و لسر اصلی کمالایتی و لسر اصلی نشتیمانو نتو کمالگای نو دولتی درست کار تریبو بتنیشتی و ایم امرو اچین ناو یکم روشی الهلمتی و انگشی الجارنکانو اما این تاقی کبنوی همو ملت کمانه تاقی کبنوی هز سیاسی کانه تاقی کبنوی سیستمی سیاسی الولات کمان پیویست من پیتی که ام دوانه به هیش شویه تکل نکی راست لازم و ملزوم یکن سیستمی که سیاسی و پروردهی باش من نبه دولتداری حکمرانی که باش من نبه به دنیایی و پروردهی که باش من نبه دیسانی شو اگر پروردهی که باش من نبه سیستمی که باش و دیموکراسی و حکمرانی که باش من نبه بلام نمچه کساتی ایمه ها به تایبتی لماوی ام بیز روژه ها زور پیویست من باوی ها به هیش شویه پروسه ای دست بکردنی دوام و خوندن تیکل با بانگشی هلوجار نکن و با هلوجار نکن نکن چکا براسی زیانی که گوره بخشه به همو لایه بایه مرامان گیندو ها که کوی دامو دزگاکانی حکمتی خوجه استیمانی به نواندکانی خوندنی شوا بیبری بن بیلاین بن لو بانگشانه همو کسی لدوی دوامی خوی آزاده پشگیری کیه که چونه ای که بایه که به پیه ویسانی کمیسیون داری کردون بلام نواندکانی خوندنی ایما با خوندنی همو ملت کمانن و پیویست رچاوی او خالانم کن و زور با وریایی و آگاداری بین دیدانی زنگی خوندن دیدانی زنگی گرنگا نابه با آسانی سیدی کن و نابه لباری برین او زنگی که ایما راس لکنی بلو جیانی که تر بایه کمجار 27,115 منالی امولات و شاری ایما تنیا دستوری پارزگی استعمالی فروردکیه ببیه گرمیان و هلبجا یکم دامزراوی دولتی اناسن یکم هاوری دوزنو لدر و ایمال و گرککی خویان یکم خلچی که تک جیال دای کباو کمام و خالو بورو نکیان خوش مبراکانیان ابیدنو اناسن اگر لم یکم یکتر ناسینه سرکوتو بوین او بدلنیایی و نوی که باش پروردهاکی اگر لم یکتر یکم هنگاوی یکتر ناسینه اشکس پانه نا بدلنیایی و سرکردیش کس خواردو برهمه هنی آینده که تاریخ و لیل برهمه هنی براستی امرو روژه که زور زور گرنگه جوانی خوندنگکان جوانی که زور زور پیروزه هر اوائی کردو که ما همو من امرو لبرمانی امروژه لیر آماده بین بوی داوال همو تانکم بشیوه که آرامانه بشیوه که همنانه بشیوه که برپرسیارانه چون ما مستایانی برس ببرس برو بری گشتی پروردی استیمانی و برس مصاد و چاد مر تا با ما مستا برس زکانکا فرکل یکو ما مستایی که گوری ایمه بون لحل ویستو لدا کوچی کردنو بدوادا چونی دوزه گشتی اکانی بلاتک ایمه خمه گشتی اکانی ایمه گرنگ ایمش همو من به یکو بین لخمی یکا بین چون فولکانی خوندن لکز نپرسن اما باوکی سر بکوی دایی که چلا این یکاس چلا نیشی یل گرتوا شبنگکانی خور بوی رو ناکن لبری همون رنگکانی انتی آیا ناوندکانی خوندن براستی اوکو او خوروان و ایم همون ملتین که پیما نوتری ملتانی زاگروس که کم نتو ملتی نسر امروی زمینه دروز بوی زاگروس بمعنی او شوینی خوری تیال دایی گبه استا او شوینی که خوری لدایی تیال دایی گبه براستی زاگروس نیا بلکو ناوندکانی خوندنن و اوی که تینو تاو هزه بناو بپروسی خوندن معنای به پروگرامی خوندن، به بیناکان، به تحقیقکان و به خوندکاران ما مستایانی برزن من دیر و سپاس و رس وفا و سری رس دا انوینم بو همو ما مستایانی ولاتکی خون که مردانه سالی پر توانیان چل شقام چل پولکانی خوندن وانیگ به همو من دابن دا صلاحداران و حکمرانان لعراقی فدرال و هریمو پارزگاکش من فیر کن و اگدار کن و که پیویسته ما بکر بین لسر ما فرگشتی کن پیویسته به یک و بین لهمه کاتیشا پولکانی خوندنی ها ناودان کرده و واین کرد که سلیمانی دوره برایتی کردنی به در جایی نجوهی بوا لغیزی یکمی درچوانی خوندن و جماری درچوان و یکمکان بوا بینیتا و هول و همتی ایوا دلانی مورز دیگیرا و من امیده کم امرو سرطای که نوی ببو خوندکاران من بکتابیکان من و سرطای کنیم به با ملت کمان و سرطای کنیم به با برانکاری در سیستمی سیاسی او ایگرینگا به همو من آمان جی یکم و کتایی من کردستان و قوارکی بی یکتر قبول کردن بی برای وچونی الژابی که بیگرد بی
سیستمی که دیموکراسی بیه دست او دست کردنی عشقیانی دا صلات بیه بیه کار کردن بیه چون که تاک دردی کرد سرکی ترین یعنی وکو احمدی خانیه فرمیه دو برکشیه اینجا هجاریه اینجا نحوه نواریه وکو اوله دو هکارکی تر سرچاوکه انده دو برکشیه و گرتروه بایه امیده کم بیه که و بین من دیر او بناری نموشتانه و بناری آسایی سیستمانی شوه داوای دبردن دو برای ما نکنی اگر ناتیه گشتی یک دروز بیه و دولیان تانه کمه و دوپاتیه کمه و ایمه کس من اوانی دیر دانشتوین بکتی پرورده به ایمه ماما مصابن ورکان من پارزری ایوین خزمتکاری ایوین لپیناوی ایوه لیرین بو ایوه لیرین و هیچ کس اخوان بو معنی که او خوشه استمانو که پارزر من نیه بلام همو من خاکی پرپی یک کشری که کردین خاکی برپی قربانی در یک شهیدی که کردین زندانی که سیاسی امیده کم بو توزه چی کلدان من گوره بیه استمانی زور بری نارکیه امی ام بیانیش بشه کدوا دستو دخاره ده ایشتکان من علمو لازیه اکار چون که من هاوارم کرد نه به پروسی پرورده تکل بغل جاردن کریه امی ام کارکه ام کردی بشه کلو حلمتی او دست پیستانی که اینوی ام شهر ناشرین کن دستی تیخن امیده کمو کارک جوانی من تکل بو زلکاوی حلمتی هم بجاردن و دست لپشتانه نمو بیه که چاویان رو ناکی نبینه وکو مشکه کوره هل نجر خاک آخریشی هلکندنی جیروان هیچ فان نبینی ولی سرخانی امو باتا درستی کن شاد و سربرز و سرکوتو